سلام علیکم مامۆستا. سلام ورحمة الله وبركاته. خوشکە بەڕێز. سەلامەت بێ بەڕێزن، ڕێزمانەیل و خانەوادەکانتان. ئەوانیش ڕێز و احترامیان هەیە، زۆر زۆر بەڕێزی، خوای گەورە بتپارێزێ. زۆر سپاس، زۆر سپاس. وەڵی مامۆستا بابی منداران سوێنێ دەستە ئیشێش لە خۆشی لایڤینگۆ نەنووسیا ئازە دەرێ، بەس ئەگەر ببی کامیرەی دەکەمەوە یەک سەلامیان لێ دەکەم، زۆر زۆر دری پێ خۆش دەبی دەرێ ئەگەر سەلامەتی لێ بکەم. بیکاتەوە، ئێمە لە خزمەتیان، بیکاتەوە، ئێمە لە خزمەت. زۆر سپاس لەلای مخوا عافیز، ئەو چاک خۆشتان لەگە دەکا و شدرتان زۆر زۆر خۆش کرد. والله سبێ ساعت 7یش دەستە ئیشەی لە خۆشین گۆن نەنووسیا. لە خزمەتیان، لە خزمەت، لەمە خزمەت لەمە کۆدە. لە خزمەتیانەوە. ئەم برایەمان زمانی نابیست و ناگۆیە، حەزی کرد لەگەڵمانە قسە بکات، بەشداریەک بکات، کامیرە بکانەوە. خوشکە گەورەکەم، نەبوویتە 1000 follow، ئەگەر نەبیتە 1000 follow ناتوانانی کامێری بکاتەوە. یعنی موبایلی مە ئیمە بوو بتێ؟ بەڵێ، نەبوویتێ ناتوانانی کامێری بکاتەوە. سلااو ڕێزمان هەیە لۆی و سەلامی لێ بکە، بڵێ هەمویان خۆشیە. زۆر بەداخەوە. نا بالو ڕۆژە چکە زۆر احتیاجە. مامۆستا، مادام ئەو تۆ بینێ، تۆزێ علا تۆ تۆزێک تێگەی لەوینە، تۆزێ ئیشارەی بۆ بکە بۆی. والله مامۆستا لەگە تو ئیشارەتی دەکا بەخوای. بۆی این بێ ئەو مامۆستا. سەر هەر دوو چاوم، ئەویش با دوعات لۆ دەکا. دەرێ دەستی مازەکەم، ڕێزم هەیە لۆی. ئینشاءڵا ڕقەمەکەمان بۆ بنێرە، هەر بە وە یەکی شۆ قسە بکەین ئینشاءڵا غیر لە غیری live ەکە. ئینشاءڵا هەوڵەدەین بەشکو ئینشاءڵا follow ئێوەش زیاد بکە، ببێ بە 1000 و کاتە ئینشاءڵا بێنە live ەکە. بەداخەوە یان. داوا ئەویش ئەنگۆی دیت، زۆر زۆر دری خۆش بە. ئەجەبا کاتیوانە نەگرین، حەزمی نەچکە ئێستاوە چیمە لە سڕینە و شەوەکەش درانگە. باشە مامۆستا. خزمەتتانم زۆر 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 زۆر، الله لێتان ڕازی بێ. لە هەر هەمومان ڕازی بی. ئەویش دوعای لەنگۆ دەکا، دەری دەستی ماز دەکەم، ئەجە دامانگرن ئەمە نازانین بینە خوارێ. خوای گەورە سەربەرزتان کا و زۆر زۆر بەڕێزن، زۆر زۆر بەڕێزن. ئەوەی سەرەوەی کاک چۆمانی، فەرموو کاک تەمەن. کاک تەمەن، تخوا با قسەکایش حاڵەتێکی تایبەتیە. کاکە تەمەن گیان چۆنی؟ مامۆستا سامان بەخێر بی. کاکە تەمەن چۆنی؟ باشی مامۆستا گیان. باشی، سەلامت، سوپاسەکەم بێبی، لە خزمەتان. فەرموو، فەرموو، گوێمان لێتە گیان، گوێمان لێتە. وەڵای من نەخۆشم، نەخۆشم، جار دەچم بۆ نەخۆشم، لاقم دەلەزن. بەسەر مامۆستایەکیشم گوتوتی بۆ مامۆستای بڵێ مەمنون دەبم، دەبێت چ بکەم؟ لاقم دەلەزن و دەبورێمەوە. بڵێ خوایە شفام بدەی، دوعاکە، بڵێ خوایە شفام بدەی، بڵێ خوایە بۆ خاتر گەورەی خۆ شفام بدەی. دوعا بکە، دوعا، بڵێ خوایە شفام بدەی، خوای گەورە شفات دایە خۆ. وەڵای هەر وام گوتووە، هەر دەبورێمەوە. ئەگەر چل حەزم نەبی ڕەقەمی مامۆستایەکیم بۆ منێری مەمنون دەبم. بۆ خۆت، بۆ خۆت، خۆت دوعاکە، بڵێ خوایە، بڵێ خوایە بۆ خاتر گەورەی خۆت شفای من بدەی، شفام بدەی. باشە، هەر وا دەڵێم، لاقم دەرەزن. خوای گەورە شفات دایە خۆ. پشت نایەشێ تەمەن گیان؟ وا پشتم ناهێشێ، بەس لاقم دەرەزن. لاق دەرەزن، خوای گەورە شفات دایە خۆ، بۆ خاتر گەورەی خۆی. ئەگەر ئەتوانی بچۆ کەنی دکتۆر، بزان دکتۆر چیت پێ دەڵێ. مامۆستا سەید، بڵێ تەمەنت چەندە؟ تەمەنت چەندێکە مناڵێ؟ ئەی مامۆستا 18 ساڵە وەزم. تەمەنت چەندێکە تەمەن؟ نەوەڵا تەمەنم 20 ساڵە. 20 ساڵە، هیچ نییە، خۆی چاکە بێ، خۆی چاکە بێ. بڕۆ بکەن دکتۆرێ یا معاون طبیە، بڵێ وام بەشکم علاج باتێ، بەشکم باش بی. باشە. وەڵا عیلاجم هەر مامۆستا گیان. عیلاج، خوای گەورە شفات دا، خوای گەورە شفات دا، خوای گەورە بۆ خاتر گەورەی خۆی شفات دا، ڕەحمت پێ بکە یاخوا. پرسیارێکیش مامۆستا گیان. ئادەی فەرموو، فەرموو، بڵێ، لە خزمەتتان. مامۆستا گیان، سەر بە خەو دەگێڵنەوە خەو؟ فەرموو، لە خزمەتتان، لە خزمەتتان، بڵێ. وەڵای من کاتێک دەخەوم خەونێکی دەبینم، خەونێکی بە پێغەمبەری خوا سەلەواتم دەبینم. پێغەمبەری خوا لە خەونمدا دیت، دەڵێ کاک تەمەن نوێژان دەکەی؟ دەم ئەوەڵا نوێژان دەکەم. دەڵێ حەس چل نکاتە؟ دەم چوار نکاتە. دەبێت چ بکەم مامۆستا گیان؟ دای تۆ خۆشەویستی پێغەمبەری خوای، پێغەمبەری خوا تۆی خۆشەوێ. وەڵا لە شەوێکی هات بوو سە خەونم تی حەس لە سەکەرەکەی نووس بووم تی حەس چڵن کاتێکم چوار تی ئەی نیوەڕۆ چڵن کاتێکم چوار تی ئەی ئێوارێکم سێ تی ئەی نوێژی بەیانی وتم دوو. ئای ئافەرین ئافەرین زۆر باشە زۆر باشە زۆر باشە خەوێکی زۆر باشە. پێغەمبەری خۆم خۆشی سڵاو عەلەیسلم. ئەی ماشەڵڵات لێبێ ماشەڵڵات لێبێ پێغەمبەری خوای تۆی خۆشەوێ خوای گەورەش تۆی خۆشەوێ. وەڵا هاتبوو سەر خەونم. باشە مادام خەوێکی زۆر باشە زۆر باشە یاڕەبی خوای گەورە موفقت کە خوای گەورە مامۆستا گیان السلام علیکم. تۆ خۆشەویستی ئێمەی خوا حافیز بێ خوا حافیز بێ. خوا حافیز بێ. سبحان الله مامۆستا گیان بەڕاستی خەڵکە بینی ئێمە شەرمەزارەوین یعنی ئەو هەموو ناز و نیعمەتێکی ئێمە هەمانە قەدری نازانین تۆ سەیکە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه و جاران ئەیوت ئەی فەرموو اذا ضاقت الصدور فعليكم بزيارة القبور ئەگەر دڵتان بێتاقەت بوو سەردانی قەبرسان کەن بۆ ئەوەی قەب مردووەکان ببینن بزان ئێوە گەڕێن و بەڵام بەڕاستی ئێستا هەنێ زیندوو ئەبینی یعنی ئەگەر ئەوانە ببینی نەگەڕێتەوە بەلای خوای گەورە والله والله خوای گەورە دوور نییە غەزەبی خراپمان لێ نەگری سبحان الله یەکێکە بینی دێتە لای نابیستە یەکێکە بینی نابینایە یەکێکە بینی حاڵی ئاوایە ئێمەش ئەو هەموو نیعمەتەمانەیە هێشتا لاف و گزافی لێدەین هێشتا ڕەخنە لە خوا گرین نعوذ بالله هێشتا ڕەخنە لە قورئان ئەگرین هێشتا گاڵتە بە یەکتری ئەکەین توخوا گوناح نییە ئێمە گاڵتە بە یەکتری بکەین سەیرکە ئەو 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 کەسە یعنی بەو حاڵەی خۆیش هێشتا دڵی بەوە خۆشە کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ببینێ ئێمە دێن ڕەخنە لە پێغەمبەری خوا گرین صلی الله علیه و سلم خوای گەورە ڕەحمان لێ بکە یاخوا مامۆستا گیان فەرموو لە خۆتر. فەرموو کاک کاک چۆڵانی گیان فەرموو. مامۆستا سلام علیکم. سلام ورحمة الله. علیکم السلام. خوای گەورە سەلامەتتان کە واللهی مامۆستا طبعا ئەمن لەو لە زووەوە کە هاتمە ناو تیک تۆک وابزانم والله اعلم لە 2022 با بڵێن پێش و پاشتر والله اعلم نازانم ئاخۆ 22 تاخیر بوو زۆرتر بوو نازانم ئەو تەمەنی کە تازە لێرە بوو ئەیناسم هەر کاتێک ئەیوینم دڵم پێکرێتەوە. ماشاءالله ماشاءالله. یعنی لە لە زۆ ئەیناسم زۆر live بەریەکەوتنم لەگەڵە بی یان دێت زۆر قسە خۆش یعنی جارێک پرسیاری لە مامۆستایەکی ئاینی کرد گوتی مامۆستا من لداکم تووڕە بووم جارێک ئایا خی گەورە لێم خۆشەوی مامۆستا جاری وە هەیە واللهی هیچ مامۆستایەک نایە یاخود هیچ ئاەت و حەدیسێک نییە بێت بە بن گوێ تا بکەن لۆی ئینسان عاقڵ بی بەڵکو ئا بەو شێوەی خوای گەورە پێتەڵێ ئاگادار تەکاتەوە کاکە تۆش وابە ئەوە خراپ ئەوە باش وەڵی هەموو شتێک کە کە ئێستا لەوانەیە خەڵک بە غەڵەت لە من حاڵی بی ئەکە ئەڵێم هەموو شتێک ئاەت و حەدیس نییە ئاخر تۆ ئەگەر دەور و بەری خۆت نەبینی یەکە کۆرەیە یەکەک لاقی نییە کاکە لۆ پەند لە ژیانی خۆت وەرناگری ئەمە زۆر کات فکرەکەمەوە یعنی ئەمە کاکە چۆم کاکە چۆمانی خوای فەروەفی ئەنفسکم ئەفلا تبصرون بارك الله هەر سەیری خۆتان کەن سەیری خۆتان کەن هەر لە خۆت خودی خۆتانە خۆ ئەوەی سەیمە هەر ئەمشەو یەکێک نابیستە تەمەنا ئەکا بەس بڵێ ئەڵڵا یەکێک نابینایە تەمەناکە ڕووناکیەک ببینێ یەکێک هینە فەقیرە ینی حاڵەتی دەرونی فەقیرە تەمەناکە خەڵکی گوێی لێ بگرێ ئەی تۆ قسەی باشە زانی قسەی جوانە زانی وشەی جوان لە زمان ئێ بۆ باش ناڵێی بۆ قسەی ناشرینەڵێی بۆ گاڵتاکەی بە خەڵک بۆ جنێو ئەدەی بۆ ئەم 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 زمانە بۆ نیعمەتی نازانی بۆ بۆ قەدری نازانی ئەم چاوە ئەم چاو بۆ شتی باشی پێ نابینی هەی هاوار کورە ئاخر خەڵکەیە ئەنیەتی خەڵکەیە تەمەناکە هەیبێ سبحان الله من هەموو جارێ ئەڕۆم نانەسێنم ئەڵێم خوایە گیان لێمان وامان لێ نەکەی نەتوانین بیخۆین نەک لێمان بسێنی تۆ نەتوانین بیخۆین تۆ جار وا هەیە سەخۆ زمانەکە هەیە بەس ناتوانانی قسەی پێ بکەی گوێەکە هەیە بەس ناتوانانی پێ بیبیسی چاوەکە هەیە بەس بەسیرەی نییە عقلەکە هەیە بەس بەکاری نایەنی دڵەکە هەیە بەس قێزەوەنێ کردووە پۆخڵەواتت کردووە وات لێ کردە کردە زێراب و کردە زئین بەڕاستی حەیفە ئینسان ئەو هەموو نیعمەتە خوای گەورە دایە پێی بۆیە خوای گەورە فەرمێ وفی انفسکم افلا تبصرون ئاخر بەسیرەتان نییە دە سەیری حاڵی خۆتان کەن کورە خوا هەیە هەر وەکو تۆیە نابیستە نابینایە کاڵفامە کورە خۆ ئیستا ئەوەی کە ئەو تەمەنە خۆ بەخوا نە لە ئێمە خراپتر و نە ئێمە لەو باشترین هیچی تێ ناچێ ئێمە گۆمان پێ بچێ بۆ عیبرەت وەرنەگرین بەداخەوە. هێشتانە الحمدلله شکرین بەس هێشتانە سەیری چواردەوری خۆمان بکەین شت وا بینی. من بۆ خۆم ئەگریم ئێمە لە کوێ و ئەوانە لە کوێ چەند ئیماندارن چەند ئیماندارن ئەوانە خۆشەویستی خوان بەڵام ئێمە ئەم زوانە درێژەمان لایە. ئەم عەقڵە خوای گەورە پێمانی بەخشیوە ئەم لاشە ساغە لەگەڵ ئەوە ڕۆین گوناحەکەین بەرەبینە یەکتری ئەم غیبەت ئەوەکە ئەم لە ئەو ئەخوێنی ئەم قسە بە ئەوەکە ئەم تانە لە ئەوەکە ئەو ئەو کافرەکە ئەم ئەو نازانم یعنی بۆ ئاوا ئەوەندە بێ ڕەحمین بەرامبەر بە یەکتری هی ئەوەیە من بڵێم چی؟ هیچم پێ ناڵێم. یعنی ئەو خەو مبارەکەیشی بینیوە یعنی ئەخۆی ئەو خۆ پێغەمبەر ڕاتە خەوی ئەوانە پێغەمبەری خوا ئەچێتە خەوی ئەو کەسانە ناچێتە خەوی کەسانێک کەوا بەس زوانیان درێژە و هیچ عملیان نییە خۆی گەورە ڕەحمەت. مامۆستا گیان با زۆر لەوە زیاتر لە کاتان نەگرم زۆر زۆر مەمنون بۆ جوابدانەوەتان مامۆستا گیان خوای گەورە پایەدارتان کات لەم دنیا و لەو دنیاش.